ئێرە بەرزاییەکانی سلێمانیە. ساڵی نوێتان پیرۆزبێت. هیوای ساڵێکی پڕخۆشی و ئاسوودەیتان بۆ دەخوازیین. هیواخوازم هاتنی ساڵی نوێ ساڵی هاتنی خەونەکانتان بێت. کوردستانمان هەمیشە ئاوەدان و ئارام بێت. ساڵی نوێتان پیرۆزبێت. ئومێدمانە کوردستانێکی ئاوەدان بنیاد بنین. ئێمە یاندا زیاد کار بۆ ئاوەدانی وڵات دەکەین. هیواخوازین هەموو ساڵێکتان پڕخۆشی بێت. Happy New Year's! ساڵی نوێتان پیرۆز بێ. ئێرە بەرزاییەکانی سلێمانیە. ساڵی نوێتان پیرۆز بێت. پیرۆزبای ساڵی نوێتان لێک. ئێمە ژینگەیەکی جوان و تەندروستان بۆ فەرهەم دەکەین.